بۆچی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە ڕەیسەکان و سەرۆکەکان و حکومەتەکان و کاربەدەستەکان هەر ماوەیەک لەسەر حکم دەمێننەوە دوایی یان دەڕوخێن یان دەکوژرێن یان زیندانی دەکرێن یان شۆڕش و ئینقلابیان بەسەرا دەکرێ لەبەر ئەوەی ئێوەش لە من چاکتر وەڵامەکەی دەزانن کە ئەوەیە دزی دەکەن درۆ دەکەن گەندەڵی دەکەن سەروەت و سامان و داهاتی وڵاتەکە بۆ خۆیان و ڕۆڵە و نەوە و بەردەستی و حیزب و کادیرەکانیان بەکاردێنن دکتۆر کەمال مەسەر کە مێژوونووسێکی گەورەی ئەم کوردەیە ئێستا لە ژیانە نەماو ڕەحمەتی خوای لێبێ دەفەرمێ کاتی خۆی سەددام هەموو مێژوونووس و نووسەر و شاعیر و ئەدیبەکانی ئەم عێراقی کۆکردەوە و بانگهێشتی کردن بە کۆشکی کۆماری ئەڵێ منیش بانگهێشت کرابووم کاتێک کە چوون بۆ بەغا لەوێدا سەددام وتی ئێوە هەموو نووسەر و شاعیر و مێژوونووس و خەڵکی ڕۆشنبیرن بۆچی ڕەیسەکان و سەرۆکەکان و حکومەتەکان و کاربەدەستەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە هەر ماوەیەک لەسەر حکم دەمێننەوە دوایی دەڕوخێن یان دەکوژرێن یان زیندانی دەکرێن یان شۆڕش و ئینقلابیان بەسەرا دەکرێ ئەڵێ هەر یەکە قسەیەکی دەکرێ هەندێکیان دانوت هۆکارەکەی ناوخۆییە هەندێکی تریان دانوت هۆکارەکەی دەرەکیە بەڵام ئەڵێ سەددام وتی ها دکتۆر کەمال تۆ ڕەئی چییە ئەڵێ منیش وتم قوربان جان لەبەر ئەوەی ڕەیس و سەرۆکەکان و کاربەدەستەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە خەمی خۆیانە و خەمی میللەتەکەیان نییە وتی چۆن زیاتر بەم ڕوونکەرەوە ئەڵێ وتم لەبەر ئەوەی ڕەیسەکان و سەرۆکەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە هەموو سەروەت و سامان و داهاتی وڵاتەکە بۆ خۆیان و ڕۆڵە و نەوەکانیان بەکاردێنن خەمی میللەتیان نییە میللەتەکەش خەمی ئەوانی نییە دوایی بۆیە وتی کاتێک کە تەتەر و مەغۆلەکان هاتن کۆشکی کۆماریان لەم بەغایەی پایتەختی عەباسیەکان ڕووخان سەیریان کرد میللەتەکە هەمووی وا لەبەر سامرێ فەقیر و هەژارە بەڵام کاتێک کۆشکی کۆماری عەباسیەکانیان لە بەغاگر سەیرەکەن هەر هەمووی پڕپڕە لە ئاڵتون و لە پارە سەیریەکیان کرد و پێکەنیتن وتیان ئەگەر ئەمە ئەم پارە و ئاڵتونەیان بۆ میللەتەکەیان بەکاربێنایە ئێستا دیفاعیان لێکردن بەڵام چونکە هەمیان برسی کردوون زوڵمیان لێکردوون داهاتی وڵاتەکەیان لێگرتوو نەتەوانێ ئەها ئێستا پێیان خۆشە بڕوخێن دیفاعیان لێ ناکەن ئەڵێ سەددام وتی عافیە ڕاستەکە ئەم قسەیە تەواوە بۆیە ئەڵێ منی ژوتم تۆش عادل بە و دادگەر بە و زوڵم لە وڵاتەکەدا مەکەوە و عەدالەت بڵاوکەرەوانێ جا لەبەر ئەوە لە سەردەمی سەددامە ئەمە دیفاعکردن نییە لە سەددام خواوە بگرێ ڕقی لە میللەتی خۆیەتی و دوژمنی خۆشەوێ بەڵام لە سەردەمی سەددامە یەک مەسوول و کاربەدەست خاوەنی قەسر و کۆشک و تەلار و ڤێلا و خانووی خۆی نەبوو وە کاتی ئەچووە خانووەوەی حکومەت بوو کە بەجێیەش دوایەوەی وەزیفەکەی تەواو بوو یەکێکی تر دەچۆ شوێنەکەی بەڵام لەم سەردەمەی ئەمڕۆماندا مەسوول و کاربەدەستەکان خاوەنی کۆشک و تەلار و خانوو و باڵەخانە و خاوەنی باخ و باخاتن و وا باخەوانەکە و حەرەس و حیمایەکەشی لەسەر حکومەتەکە تەعین کردو و موچەی بۆ بڕیوەتەوانێ لە سەردەمی سەددامە یەک مەسوول و کاربەدەست خاوەنی خەسەخانەی خۆی و ئەهلی نەبوو خاوەنی جامیعی ئەهلی نەبوو خاوەنی کۆمپانیای خۆی نەبوو خاوەنی بیرەنەوت نەبوو بەڵام ئەمڕۆ لەم سەردەمدا مەسوول و کاربەدەستەکان خاوەنی خەسەخانەی ئەهلی خاوەنی جامیعی ئەهلی خاوەنی کۆمپانیای خۆیان خاوەنی بیرەنەوتیان هەیە لە سەردەمی سەددامە یەک مەسوول و کاربەدەست هەموو کوچ و کوڕی مەسوول و کاربەدەستەکان و هەمومان خەڵکەکە و میللەتەکە و کاربەدەستەکە ئەچوون لە یەک خەستەخانە چارەسەریانەکرد ئێوەوانەی تۆزێ بەتەمەن لە بیریان دێ لەو سلێمانیە خەستەخانەی جامیعەکە هەبوو لە هەولێر خەستەخانەی ڕزگاری هەبوو لە کەرکوو خەستەخانەی ڕزگاری هەبوو هەندێک خەستەخانەی عەسکەری شەبوو ئەگەینا باقی میللەتەکە و کاربەدەستەکە هەمووی لە یەک خەستەخانە چارەسەری وەرەگر وەکو یەک بەڵام ئەمڕۆ ئەم مەسوول و کاربەدەستانە سەرێشە و هەڵاماتێ بگرن یەکسەر بڕوان بەم خەستەخانانەی ئێرەش نییە کە خۆیان حکومڕانیەکەن ڕاکەن بۆ دەرەوە بۆ ئەوروپا لە سەردەمی سەددامە یەک مەسوول و کاربەدەست مناڵی مەسوول و کاربەدەستەکان و مناڵی میللەتەکە هەمووی لە یەک قوتابخانە لە یەک جامیعە لە یەک مەعهەدەی خوێن
بلام امرو كچو كوري مسؤول كار بدستكان لجامعي اهلي اخويني ماستر اخويني بپاره اخويني پارشي دسترشاني ملتك يو درجة يو پاركشي بودا مناري فقير هجار ايما ورشوروت ملتكش لو مكتبانا اخويني لزستانا زوپاينية گرم كروينية نوتينية لاينا سبليتينية مبردينية فين كروينية همو امانه هو كارن بو اويل روشلاتنا وراستا رئيس كانوا سروك كانوا حكمة كانوا كاربدست كان هر ما ويقل سر حكم دمين نوا دوائي يان دروخين يان دكجرين يان زنداني دكرين يان شرشو انقلاب يان بسلا دكري هر وحال لروشلاتنا وراسا مسؤول كاربدست كانوا رئيس سروك كان دبن بازرگان و داعات و سروت و سامان ملتكا با خویان بنو با برجوان دو مصلحتی خویان و رولو کادر و حزبکانی خویان لهر ولات یکا کار بدستکان و مسئولکان بون با بازرگان و بازرگانیان بنوت و بداهات و سروت و سامانی ولاتکا کر او رئیس و کار بدست و سروکان گورترین خیانتی علم ملتکا کردوا پیغمبر خوشویس من صلی اللہ علیه وسلم فرمیه من اخوان الخیانه تجارت الوالی فی رعیته لگورترینی همو خیانتکان اویا رئیس و سروک و کار بدستکانی ولاد ببن ببازرگان بسر ملتکوا چون که رئیس و سروککو کار بدستک بو ببازرگان بیرنوتی تایبتی هبو کشک و ویلای تایبتی هبو همو سروت و سامان و داهت و تجارت ولاتکا با خوی بره کس نی محاسبه بکا ملتکش را برسام ره بویا کاتی ام سروک و رئیس و کار بدستانا لشرق اوسطا كدروخين بديان وصدان مليار دولار لپاش خوان بجيد مني هموي دسي بسراد جيرهي او ملتيا كليان زود كرنو ظلميان لكردون هروها لروشلاتنا وراسا رئيسو سروكو كار بدستكان بويا دروخين بويا دكجرين بويا زنداني دكرين بويا شورشو انقلابيان بسراد دكري بويا ملتكان لان رازين لبروي لشكريق لخلقي بن ديوارو ما مستاي جامعه ودكتوري خستخانه وملاي مزقوتو ما مستاي قتاب خانه وهمو چنو توجه كان يندروس كردوا امانا ايشان بزوا يشدو بلان بوكن قربان ولا تكشام شريفة كس فقير نية كس برسي نية قربان خلق تو انزور خوش شوه اما واكا اما سولو رئيسو كار بدستانا لدول يكن لشوين يكن اما لتش لشوين يكي ترا کاتی کار رو خن کس دفاعیان لناکا؟ اوی زور لینی زی که دزخات مالکیو تفون علتی دکا؟ باید امانی که منیلم دل سوزیه منیشم بونیه پیاو لملتی خویل قریت وا رح غضبی خواله و کسبی کرقی لملتی خوی به دشمنی خوش بیه بله ملا امانی من باسی کم دل سوزیه حقت ورجینه ویلا سر بکری رساله ماستری لا سر بیاندری لا جامعه کان کنفرانسی گوری لا سر بکری اما نا امولاتی ایما کباسم کر در نیام ایوا شو بینران لمن زیاتر شت زان نو گندلی و دزی و نا حقی و نا عدالت لا مولات داد زانن جام دزی و گندلی و نا عدالت ی لهر ولات کابه دل نیاب نو کو سرطان وایا سرطان چکه لو نه خوشیانی چاره سرینیه لولا تزور پیشکوتو تکنولوژیا کانا لویدا او پر علاج بو هيا تمنی نخوشک ببشتیوانی الله 10 سال 15 سال تا 20 سال دو اخن دوای هر کوجه بس تمنه کی تو ز دو اخر علاج رگری لیکری بر بس لیکری ام دی زیو گندلی و حق و عدالت الله ولات کابه دل نیابن بس دوا کوی دوای هر روخین و هر لناوی ابا بویم کار بدستانه امانی من بس کم دل سوزانه حقی تو جینه وای لسری بکره حق در راجع نکانه و با ملت باز بکره والله اما نام کار بدستو سرکو رئیسان ال ملت دا چار سری دزی نکن چار سری گندلی نکن چار سری نعدالتی و ظلم استم نکن دل نیابن اروخن او کاتا اروخن جاروخان چیه کتو او تا ام کردستانه چی ریاتوا او تا پارکی او تا پاره درکو تو چنا پاره زور ال ملت دا تورا پاره املا ملت قرب سر بری وزیری دروی ترکیه علی ایما لسال 2014 تا 23 ایخو مقصی من نکاکا مقصی وزیری دروی ترکیه دبران جوابی بدنوانه 7.1 میلیارد دلار یان داوا با کردستان که یعنی بشی 9 سال قیران لکردستان آیا بشی 12 سال موچه خلق کردستان که ایما ظلم نیه
نوتك الجيرة وتوا على كل الجبل حمرين وهاتو تشوي هاتو تم منطقي أوتونومي ورد ورد بتشوك الدك نوي رخان شيا ورد ورد دسيان لبين قاق النوا لبرود سار سري دزي وقندلي ونا حقي ونا عدالتي نكريه دل نيابنا ملاتو تجربة حكمة جروخيه كوتاي بيديه